وبريز شاليكار والغزة برجك بلند تقام حموم مديا جهاني تجهات بلاف كرن دوي برجي دا قالك أجانس ناف دولتي هبون جبر تقاندنا وي برجي إسرائيل قالك هاتا رخنا كرن مثلا تبردف كي أرتيشا إسرائيلي هون السر تقاندنا وي برجي ورخنين كتين السر وچت بيجي بله پیش هم هموشتیک کشن نیه که رخنا دگیریت یا مکراوین با رخنا کن بلام کشکا اویه که بزود نوی حماس ویستیوان هر شوینی که لوی هیا لناو او شوینانی که خلقی مدنی تیدا دجی ولا او بالخانه برزانه و او بالخانش که سپای اسرائیل إسرائيل كردويت آمانس تاكا بالخانة نيا كأوان بكار يعني هنا أو بالخانة لو كانت دا بوتا أوفيسي جروبة تيرورستي كانوا وليو هيرشيان كروتا سر إسرائيل بويا أو بويا إز أما داري دخات كحماس نك خلقي مدني خوي كردوا بقلغان بلكو روجناموان وميديا جيهانيشي كردوا بقلغان بوخوي إسرائيل هيرشي كردوا تسر أو شوينا بو اوی هرش بکات سر حماس چون که اوان چون تا او شوینه چون که هستیان کردو او شوینه که سلامت بو اوان هون حمو داخواز و بانگین کش بو اسرائیل تنج بو راوستندن شر رد دکن مرجن اسرائیل جبو راوستندن وی شری چنه بیر لواب کروا که 3200 موشک واتا 3200 جار هولی کشتنی خلق دراوا للاین حماس و جهادی اسلامی و لماوی تنیا حوت روشدا 3200 موشک لماوی حوت روشدا معنی وایا 3200 جار خلقی مدنی و سویل بکجره واتا اوان هولی انداوا خلقی مدنی بکجن چون که آما جی مشکان بوشونی خلقی مدنی بوا بلا خوشبختانه ایمه نمانی شروع بکونه ناو خلقی مدنی اما کشتی که ایمه استبیری لیکی نو اوانی او کاریان کردو دبید باجی او کاریان بدن و دمانویت حماس و گروپ جیادکان لوا تیبگن که هولدان بو کشتنی خلقی هنده آسان نیه و دبید باجی که زور باشتر بدن و هیوادارم لوش تیبگن که تیرور لو شوینه با سلامت نابه و ایمه زور با خرسی لیان دادین لماوی چند روشی رابردوش دا هیرش ما کدو تا سر یعنی هر کاتی هیرشی تیرور وسته او کاتا اسرائیلیش دوسته بریز آریا شالیکار جبرکو بردف که آرتیشا اسرائیلی خوازم پرسا که عسکری بکم دست پیکا وی شری دا گلک روکیت تراستی تلابی بیاتن قبه الحديدية بود دبيجن قبه الحديدية وبمليون لي مصرف كريه بمليون دولار لنكاربون ريل بر روكيتين حماسي بقرن شد بيجي پرسیاری که زور زور باشه گمزی آسنین آیرون دوم او سیستمی که زور گرنگی و داهنری اسرائیلی اما پاره که زوری تیه چو بودجه که ملیارها دولاری دویست اما بلام سیستمی که نیه که لصداست همو مشکی که را بگرید اما دەتوانین لە بۆ نمونە لە 3000 ڕۆکێت زیاتر لە 1000 بەرەو 2000 لە ڕۆکێت لە ڕۆکێتانی کە دەکرێنە سەر ئیسرائیل تێک بشکێنن ئەوەی ئێستا لەم ماوەیە کراوە نزیکەی لە سەدا 90 ئەو موشەکانەی لەلایەن حەماسەوە ئاڕاستە ئیسرائیل کراون پوچەڵ کرابوونەوە و ئەمەش وای کردووە کە ئەو موشەکانە
ئاراستەکان بگۆڕدرێت. بۆ نمونە لە ئاشکیلن دوێنێ شتێکی وای ڕووی ڕوویدا ئاراستە یەکێک لەو مشکانە گۆڕا و لە شوێنێکی ئاشکیلن کەوتە خوارەوە. بۆیە ئەمە یاریەکی لە هەمان کاتا یاریەکی ترسناکیشە، چونکە وەڵامدانەوەی لە سەدا سەد نییە و حەماس دەزانێت ئەم سیستەمە لە سەدا سەد نییە و ئێرش دەکات. بەڵام بۆ ئێمە ئەگەر لە سەدا نەوەتیش بێ، کەواتە ئێمە لە پێگەیەکی زۆر بەهێز داین و ئەگەر ئێمە گومەزی ئاسنینمان نەبووایە و موشەکی لەو جۆرە لەواتە 3000 زیاتر کە دەکرێتە سەر ئیسرائیل، ئەو کاتە نزیکەی زیاتر لە 3000 خەڵکی ئیسرائیلی دەکوژران. ئەو کاتە سوپای ئیسرائیل دەبوایە چی بکردایە؟ دەبوایە هێرشی زەمینی بکردایە و سەربازی بناردایە بۆ ناو غەزە و شەڕێکی ڕووبەڕوو ڕووی بدایە. بەڵام خۆشبەختانە بەهۆی ئایرندەمەوە ئێمە توانیمان زۆر ورد و بەدیقەت کار بکەین و بیر لە ئەو ئۆپەراسیۆنەی خۆمان بە ڕێکوپێکی بکەینەوە و هیچ پەلەمان نەکرد لە کارکردن بە سیستەکەمەدا، چونکە پەلەکردن وا دەکات زیانی گیانی زیاتر لە هەردوو لا بکەوێتەوە. بەڵام ئۆپەراسیۆنەکە وەک پێت دەڵێم زۆر ورد و بەدیقەت بوو و بە پێی توانا کەمترین زیانی گیانی لە هەردوو لا خەتەر بەرێ زیادەتر لەسەر ئیسرائیلێ چێ نابێ. تایبەتی دەوی شەرێت ناوبەرەوە حەماسێ دەش بەرکو مەدید هەلوەستە عەرەبان بوو یەک، هەلوەستە جیهانە ئیسلامی بوو یەک، حزب الله لوبنانێ یعنی کارڤەدانە خۆ نیشاندا، تورکی ئامادەیە دەبێژێ ئەز ئارتیشە بشینم فلەستینێ، یعنی تورکی ناخۆ حازر دکێ عەسکەران بشینە فلەستینێ دەمە کو پێویستتر شەڕێ وە بکە. هون جڤێ یەکێ ڕەژی ئامادەنە برێز شالیکار. وەک دەزانیت ئەگەر سەیری هەواڵەکانی ئەم دوای سێ کاژێری رابردوو بکەیت، دەبینی ئیسرائیل لە پەیوەندیەکی زۆر باشدا بووە لەگەڵ وڵاتانی موسڵمان و وڵاتانی ناوچەکەش. ئەگەر سەیر کەی کە ئیسرائیل لەگەڵ بەحرێن، لەگەڵ سودان و لەگەڵ مەغریب و لەگەڵ ئەوانی دیکەشدا ئێوە ئاگادارن کە پەیوەندیەکی زۆر باشی هەیە. من ئەوەی دەمەوێت دەمەوێت بڵێم ئەوەیە کە زۆربەی وڵاتانی موسڵمانی ناوچەکە باسیان لەوە کردووە کە هەر یەک ڕێگا هەیە بۆ چارەسەرکردنی دۆخەکە. ئەوان خۆیان گوتوویانە ئێمە دۆستی ئەو گروپە تیرۆریستە ئیسلامیە نین، ئەوان ئێستا دۆستی ئێمن و هەمان بۆچوونیان سەبارەت بە ڕژێمی ئیسلامی ئێرانیش هەیە. ئەوان دەزانن کە ئیسرائیل ئێستا لە دەیەوێت پەیوەندی باشی لەگەڵ وڵاتانی ناوچەکە بەگشتی و لەگەڵ وڵاتانی موسڵمان بە تایبەت هەبێت. زۆربەی وڵاتانی عەرەبیش کە لە چواردەوری ئێمن ئەو مامەڵەیەی حەماس وەک گروپێکی جیهادی و هەروەها ئێرانیش قبول ناکەن، زۆربەی خەڵک و وڵاتی ناوچەکە ئەم جۆرە لە ڕێخرا و ئەم جۆرە لە وڵاتیان ناوێت کە سەرکردایەتی ئەم جۆرە تیرۆرە دەکەن. ئەوان بە دوای دۆخێکی ئابووری باشدا دەگەڕێن، ئەوان دانش ژیانێکی ئاسایی و سادەیانە بێ.